لە بەشی دووەمی بەرنامەکەمانا کۆمەڵێک زانیاری خەینە ڕوو، دیارە لەمساڵ پاسپۆرتی عێراقی بە شێوەی ئەلیکترۆنی کە هاونیشتیمانیان دەتوانن ببنە هەڵگری ئەو پاسپۆرتە، هەموو بابەتێکی کە نوێ دێتە پێشەوە ڕەنگە پێویست کا ئێمە زانیاری زیاتر وەرگرین، ڕێنمایی زۆرتر وەرگرین لەلایەن لایەنە پەیوەندیدارەکانەوە لە چۆنیەتی بەدەستهێنانی و هەروەها تاوەکو بەکارهێنانیشی و ئەو قۆناغانەی کە ئێستاکە پاسپۆرتی ئەلکترۆنی تێیدا تێپەڕ بووە. بە میوانداری زۆر زۆر بەڕێز کاک عەمید سالار عەبدوڵا بەڕێوەبەری پاسپۆرتی سلێمانیمان لەگەڵە. کاک عەمید سالار سڵاوی خوات لێبێ و سوپاس بۆ ئەم دەرفەتەی بە ئێمەت بەخشی. سڵاو لە تۆش، زۆر سوپاستان ئەکەم. کاک عەمید سالار ئەگەر لەوەوە دەست پێ بکەم بەدەستهێنان یاخود بوونە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی لە ئێستادا و بە دیاریکراویش لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی لە چ قۆناغێکدایە و هەروەها چۆنیەتی بەدەستهێنانی پاسپۆرتی ئەلکترۆنی خۆشکور بەردەوامە؟ بەڵێ بێگومان پاسپۆرتی ئەلکترۆنی بەردەوامە، بەڕاستی ئێمە بە چەند قۆناغێکا تێپەڕی پاسپۆرتی ئەلکترۆنی لە شاری سلێمانی، یەکەم جار کە دەستمان پێکرد بە یەک پاسپۆرت دەستمان پێکرد تێستمان لەسەر کرد دوایی کردمان بە دە پاسپۆرت دوایی دەکردمان بە سەد پاسپۆرت دوایی 200 پاسپۆرت دوایی 300 پاسپۆرت ئێستا ڕۆژانە 400 پاسپۆرت حجزی ئەلکترۆنی یەکەن مەوعید وەرەگرن سەرەڕای ئەو 400 پاسپۆرتە سەتەوە کەوا نەخۆشن نوسراوی فەرمی ئێنن لە دام و دەزگاکانی دەوڵەتەوە لە خەستەخانە فەرمیەکانەوە یا خەستەخانە ئەهلیەکانەوە نوسراوی فەرمی ئێنن و سەرەڕای ئەوەش کە هەندێک کەس هەیە خۆی بەرچاوە بۆ نمونە قاچی نییە دەستی نییە لەسەر عەرەبانەیە ئەمانە ئەمانەش ئەم ژمارانە هەمووی سەروی چوارسەکەیە ئەچێتە ڕۆژانە ئەچێتە 440 450 پاسپۆرت ڕۆژانە کەوا هاوڵاتیان دێن معامەلەیان بۆ ئەکەین سەرەڕای ئەوەی کەوا ژمارەیەکی کەی زیاتریش دێتەوە بۆ وەرگرتنەوەی پاسپۆرتەکانیان. بۆ هاوڵاتیەک بێوێ پاسپۆرتی ئەلکترۆنی دەربکا پێویستی بە چیە یاخود ئەو هەنگاوانە چین کە پێویستە بیگرێتە بەر؟ پاسپۆرتی ئەلکترۆنی وەکو پاسپۆرتی ئەی نییە وەکو پاسپۆرتەکەی پێشووتر نییە کەوا پێویست بۆ هاوڵاتیەکە فایل دروست کات کارتی کۆپی ئەوراقەکانی کات و ئەو بابەتانە ئەوەی کە پێویستێتی تەنها کارتی نیشتیمانیەکەی لەگەڵ کارتی زانیارەکەی دێت بۆ بەڕێوەبەرایەتیمان ئەو دوانە کارتی نیشتیمانی و کارتی زانیاری و هیچ ئەوراقێکی کە نایەنێت و کاری بۆ کرێت بە مەرجێ پێشتر حجزی ئەلیکترۆنی مەوعیدی وەرگرت بێت و لە کاتی خۆیا هاتبێت بۆ بەڕێوەبەرایەتیمان تاکو ئیشەکانیان بۆ جێبەجێکەین و هەر ئەوەنە گەیشتە بەڕێوەبەرایەتیمان لە هەشت و نیوی بەیانی کە دەرگا ئەکەینەوە کارەکان زۆر ئاسان ئەڕوات هەمان ڕۆژ ئەبێ بە خاوەنی پاسپۆرت ئەگەر هاتوو دوای نیوەڕۆ گەیشتە بەڕێوەبەرایەتی ئێمە یا عەسر هاتە لای ئێمە چونکە ئێمە تاکو پێنج کاتژمێری پێنج ئێوارە دەوامە ئەو کاتە ئەمێنێتەوە بۆ ڕۆژی دووەم یانی ئەگەر بەیانەکەی هات عەسرەکەی وەرەگرێتەوە ئەگەر عەسرەکەی هات ڕۆژی دواتر وەرەگرێتەوە ئەمە بە شێوەیەکی گشتی تەوان. کاک عەمید سالار بەشێکی زۆر لە هاوڵاتیان لەبەرئەوەی دەفتەری پاسپۆرت ماوەیەک لەمەو پێش نەمابوو با بڵێ مامەڵەکانیان کردووە و هەموو زانیاریەکانیان تۆمار کراوە بەڵام پاسپۆرتیان بۆ نەگەڕاوەتەوە ئەمە هەر پاسپۆرتی ئەی یان با بڵێن جۆری پاسپۆرتی یەکەمی عێراقیان بۆ دەگەڕێتەوە نابنە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی واتە بۆی ببیتە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی ئەبێ جارێکی تر یاخود بە جیا تۆ بتەوێ ئەم ڕێنمایانە و ئەو ڕێکارە یاسایانە بگریتە بەر. بەڵێ بێگومان پاسپۆرتی ئەلکترۆنی ئەوانەی کە ئەیانەوێت پاسپۆرتی ئەلکترۆنی دەربێنن کێشەی دەفتەر و کێشەی بەڕێخستنی کارەکانیان نییە زۆر ئاسایی کاریان ڕۆ پاسپۆرتی ئەلکترۆنی دەفتەری زۆرە بەڵام پاسپۆرتە کۆنەکە دەفتەری نییە پاسپۆرتە کۆنەکە ئەوانەی کە معاملەیان کردووە لە ماوەی ڕابردوودا دەفتەریان نییە تاکو ئێستا و بڕیارە دەفتەر لە هەفتەی داهاتووە وردە وردە دابین بکرێت نەک بە شێوەیەکی گشتی چونکە لە سەرانسەری پارێزگای سلێمانی لە سلێمانی و چەمچەماڵ و ڕانیە و هەڵەبجە و هەروەها کەلار لەم شوێنانە بە کە پێنج دایرەی جەوازاتە بە هەموومانەوە 74 هەزار هاوڵاتی 74 هەزار هاوڵاتی معامەلەکانیان تەواو کردووە هیچی نەماوە ماوەتەوە ببن بە خاوەنی دەفتەری پاسپۆرت کە تاکو ئێستا دەفتەرەکە زۆر کەمەیانە و بەم کێشەیە تەنها لە سلێمانی نییە بەڵکو لە هەموو هەرێمی کوردستان و لە هەموو عێراقیش هەیە تێکڕای هەرێمی کوردستان نزیک 150 هەزار هاوڵاتی لە سیستەمی کۆن. معامەلەیان کردووە و نەبوونەتە خاوەنی پاسپۆرت لەبەرئەوەی دەفتەرەکە نییە و لە سەرانسەری عێراقیشا نزیک یەک ملیۆن کەس ناگا بە ملیۆنێ بەڵام لە خوار ملیۆن کەسەوە کە معامەلەیان تەواو کردووە لە ماوەی ڕابردووە لە ماوەی چەند مانگی ڕابردووە بەڵام دەفتەری پاسپۆرت تاکو ئێستا لە سیستەمە کۆنەکە بەردەست نییە تاکو بیاندرێتێ بەڵکو بۆ حاڵەتی زەڕوور ئەوانەی کە نەخۆشن یا سەفەری بەپەلەیان هەیە یا ئەو بابەتانەی کەوا حاڵەتی نەخوازراون ئەوانە بە شێوەیەکی کەم دەفتەر هەیە بۆیان تەرخان کراوە. زۆر باشە جیاوازی پاسپۆرتی یاسایی چیە لەگەڵ پاسپۆرتی ئیلکترۆنی و کامیان باشترە؟ زۆر جار دەوترێت تەنانەت لە تازەکردنەوەشیا تێچوویەکی زۆرتری ئەوێ بۆ هاوڵاتی ئایا ئەمانە ڕاستن یاخود ئەگەر جیاوازێکمان بۆ بکەیت؟ بەڵێ تێچووی پاسپۆرتە کۆنەکە پاسپۆرتی A 25000 دینار بوو لەسەر هاوڵاتی ئەکەوت و بەدەست وەرەگیرا چوە حسابێکی داخراوە یەکسەر بۆ بەغدا ڕۆشت بەڵام ئەم پاسپۆرتە نوێیە پاسپۆرتە ئەلکترۆنێکە تێچووی 91000 دیناری تێچێت هۆکاری چییە کەوا جیاوازێکی زۆر هەیە دوو هۆکار هەیە، یەکێکی ئەوەیە کەوا یەکەمیان کوالیتی ئەم پاسپۆرتە زۆر بەرزترە لە پاسپۆرتە کۆنەکە، بێگومان کە کوالیتەکەی بەرزتر بوو تێچووی زیاتری پێویستە، چونکە جیهاز و پێداویستی و دەفتەرەکە و شێوازی وەرەقەکە و هەمووی جیاوازە، بۆیە تێچووەکەی بەرزترە. و خاڵی دووەم ئەوەیە کەوا ئەو کۆمپانیا فەڕەنسیەی کە گرێبەستی کردووە لەگەڵ حکوومەتی عێراقییە وا ڕێککەوتوون بۆ ماوەی 20 ساڵی داهاتوو ئەو پارەیە وەرگرن، 91000 مقابل هەر دەفتەرێکی پاسپۆرت، لە ماوەی 20 ساڵی داهاتووە گرێبەستەکەیان لەگەڵ حکوومەتی عێراقییە بەو شێوەیە قوربان ئەوە هۆکاری دووەمە کەوا ڕێککەوتنامەکە وایە. کاک عەمید سالار، جاران کە پاسپۆرتی ترمان هەبوو خەمی ئەوەمان بوو بەڕاستی بە گەرمایەکی زۆر یان تێک بچێ یان با بڵێن تەڕبوونێک بە تۆزێک لە لە با بڵێن ئەزیەتی ببێت، باست لە کوالێتی کرد ئەم پاسپۆرتەیان با بڵێین باشترە ئەگەری لۆچ بوون و تێکچوون و یان دڕانی کەمترە مادام کوالێتیە باشترە؟ بێگومان پاسپۆرتە کۆنەکە پاسپۆرتی ئەی کە شۆفێرەکان شۆفێری بار هەڵگرە گەورەکان کەوا ڕێگای دووریانە بڕی لە گیرفانیانە کە عەرەقی کردەوە لە وەرزی هاوینە پاسپۆرتەکە تێکەچوو. یا هەر لە ماڵەوە لەسەر ڕەفەیەک داتنایە شێی زستان تێکێدا. سەرەڕای ئەوەی کەوا گەر سوتفە بتکردایە و دڵۆپێ باران بەری کەوتایە تێکەچوو. لەبەر ئەوەی کوالێتەکەی زۆر نزم بوو. بەڵام و هەروەها تەزویر بە ئاسانی تەزویرەکرا. زۆر زۆر ئاسان تەزویراتی تیا ئەکرات. بەڵام ئەم پاسپۆرتە نوێیە شێوازی دروستنەکەی زۆر جیاوازە بە ڕوتوبە و بە شێ و بە عەرەقی گیرفان تێک ناچێت. و بەتایبەتی پەڕەی یەکەمەکەی کە پەڕەیەکی کە هەموو زانیاریەکان لەو پەڕەیایە کە پەڕەیەکی کاربۆنیە و سەرەڕای سیم کارتی تیایە و هەموو زانیاریەکان بە وێنەکەشەوە بە لێزەر لەسەری هەڵکەنراوە و وێنەی کەسەکە لەناو ئەو پەڕەیایە وێنەی کەسێتی تیایە وێنەی پەنجەمۆری تیایە هەموو زانیاریەکانی تیایە و تەزویر کردنی زۆر ئەستەمە، ئەوانە هەمووی هۆکارن کەوا جیاوازیەکی زۆر هەیە لە نێوان پاسپۆرتی کۆن و نوێ. سەرەڕای خزمەتگوزاریەکانی، خزمەتگوزاریەکانیشی جیاوازی زۆرە. پاسپۆرتی کۆن ئەبوایە تۆ لای عەریزەنووسەکان لەوێ معامەلە بکردایە، فایلت دروست کردایە، کۆپی بکردایە، فۆرمە پڕکردایەتەوە و ڕەسمە بگردایە و تێچووانەی تێچوو، بەڵام کاتێکی ئەویست و سەرەڕای ئەوەش کە هاتە ناو بەڕێوەبەرایەتی کاتێکی زۆری خایەن یا دەفتەر نەبوو و بەڵام ئەم سیستەمە نوێیە پێویست بە هیچ شتێک ناکات تۆ فایلت نییە کۆپی ئەوراقت نییە ڕەسمگرتنی دەرەوەت نییە هیچ شتێک تەنها خۆت و کارتی نیشتمانی و کارتی زانیارەکەت هێنیت و تەواو و لەناو بەڕێوەبەرایەتی زۆر خێرا تەواو بێت بۆ نمونە ئەگەر هاتوو بەیانی معامەلەکە کرد عەسر وەرەگریتەوە یا ڕۆژی داهاتوو بە شێوەیەکی گشتی ئەمە قسە ئەکەم و سەرەڕای ئەوەش لە دەروازە و فڕۆکەخانەکان کارئاسانی زۆرت بۆ کراوە بۆ نمونە کە تۆ ئەچی بۆ فڕۆکەخانە بەم پاسپۆرتە ئەلکترۆنیە تۆ پێویست ناکات لە کابینەی پاس جەوازات کە پێی ئەڵێن چەک چەکی پاسپۆرت لەوێ بچیتە لای ئەفسەری پاسپۆرت و کارمەندی پاسپۆرت پاسپۆرتەکەی بەیتێ ستامپی لێدا مۆری لێدا و پرسیارت لێکا لە کوێوە هاتی و بۆ کوێوە ڕۆی بەتایبەتی بۆ نمونە لە ئەستەنبوڵ کە سەیرت ئەکرد ڕیزێک لاینێک 200 300 کەس وەستاوە لەوە بە زمانی تورکی قسەی لەگەڵا کردی تۆ لێیت حاڕی نابووی لەم سیستەمە نوێیە، سیستەمی نوێی پاسپۆرتی ئەلیکترۆنی پێویست بەوانە ناکات ئەچیتە بەردەم دەرگایەکی ئەلیکترۆنی پاسپۆرتەکە سەر نخونەکەی و مۆری تیا نیە مۆر بەکار نایەنرێ و کەسیش پرسیارت لێ ناکات. خۆی چێکی خۆی ئەکاتەوە، خۆی ئەتناسێتەوە، خۆی وێنەی دەموچاو دەرگاکە وێنەی دەموچاوت ئەگرێت، سکانێکات، دەموچاو سکان ئەکات و پەنجە مۆر وەرەگرێت و زانیاریەکان متابەقە ئەکات لەگەڵ پاسپۆرتەکەیا و خۆی بە شێوەیەکی ئەلکترۆنی خۆی ئەناسێ و خۆی دەرگاکەت بۆ ئەکاتەوە و ئەم کات ئەمە خێرایە زۆر خێرایە وەکو ئەوەکەی کە نییە کەوا سین و جیمی تیا بێت و کات بکوژێت و لاینێکی دوور و درێژ بگریت بۆیە جیاوازێکی زۆر هەیە. باشە کاتێک هاوڵاتیەک دەیەوێت پاسپۆرت دەربکات یاخود تازەی بکاتەوە هەردوو بژاردەکەی لەبەردەمایە یاخود ئەوەتا ئێوە کارتان لەسەرەوە کردوە لەمەودوا هەموو پاسپۆرتەکان بکەن بە ئەلکترۆنی؟ ئێمە بەڕاستی حکوومەتی عێراقی مەبەستێتی کە هەموو پاسپۆرتێ ببێ بە ئەلکترۆنی و زۆر بە خێرایی کار لەسەرەوە ئەکات کەوا لە شارەکانی کەش بکرێ بە ئەلکترۆنی لەبەرئەوەی تاکو ئێستا شەش شار لە عێراقا کراوە بە ئەلکترۆنی، دوانە لە هەرێمی کوردستانە لە هەولێر و سلێمانی، بەڵام شارەکانی کە ماوە، بەڵام حکوومەتی عێراقی مەبەستێتی بە خێرایی شارەکانی کە بکا بە ئەلکترۆنی تاکوو بە یەکجار لە کێشەی پاسپۆرتی کۆن ڕزگاری بێت و لەسەر سیستەمە نوێکە کار بکات و پلانی هەموو جیهان ئەوەیە کەوا لە ماوەی یەک دوو ساڵی داهاتووا پاسپۆرتی کۆن نەمێنێت هەموو جیهان ببێ بە پاسپۆرتی ئەلکترۆنی. کاک عەمید سالار مادام باسی ئەوەت کرد زۆر جار لە پاسپۆرتەکەی پێشووتر بۆ نمونە لە چوارچێوەی سنووری سلێمانی واتە کارتی زانیاریەکەت ئەبوو سلێمانی بێت بۆ نمونە لە گەرمیان هەیە لە هەڵەبجە هەیە لە لە پێما بێ ڕاپەڕینیش لەوێ بەڕێوەبەراتی پاسپۆرت سەر بە سلێمانی با بڵێن هاوکاریانن ئەوان ئیشەکانیان ئەکەن بەڵام ئێستا پاسپۆرتی ئەلکترۆنی با دابنێین من لە ڕانیەوم بەڵام ئەمەوێ پاسپۆرتی ئەلکترۆنی بەدەست بێنم کارتی نیشتیمانی زانیاریەکەم ڕانیەیە سلێمانی نییە ئەو مافەم هەیە حیجزی ئەلکترۆنی بکەم و بۆی بێم ببمە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی لە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی؟ بەڵێ پێشتر لە پاسپۆرتی ئەی کۆنەکە سنوورەکان بەپێی سنوورەکان کارت دەکرد کارتی زانیاری سلێمانی بووتایە سلێمانی گەرمیان گەرمیان دیالە دیالە بەغداد بەغداد بەسرە بەسرە تەواو ئەبێ لەو شوێنە کارە بۆ بکردایە مەگەر ئیستسنا بۆ بکرایە بە قەراری مودیر ئەویش تاک و تەرا بوو زۆر کەم بوو و بێ هۆکاریشە وایە بەڵام لەم سیستەمە نوێیە مافی هاونیشتیمانی بوونت لە سەرانسەری عێراقا پارێزراوە بۆ نمونە منی خەڵکی سلێمانی کە مەوێ مەوعید وەرگرم حجزی ئەلیکترۆنی بکەم لەسەر لە بەسڕە بیکەم سوتفە ڕێم کەوتۆتەوێ ئیختیاری هەڵبژاردە ئەکەم لە بەسڕە و لە بەسڕە ئەچم بە پێی مەوعیدەکەی خۆم لەوێ معامەلەکە ئەکەم هەروەها خەڵکی ڕانیە لە سلێمانی یا خەڵکی بۆ نموونە موسڵ لە سلێمانی زۆر ئاساییە لەبەر ئەوەی پەیوەندی بە کارتی نیشتیمانەکەتەوە نییە پەیوەندی بە بەوەیە کە تۆ چ شارێک هەڵەبژێری لە ئیختیاری خۆتە هەڵبژاردەکەت کوێیە لە حزی حزی ئەلیکترۆنیەکە یا لە مەوعیدەکەی کە دیاریەکەی و لەسەر بنەمای مافی هاونیشتیمانی بوون ئەمجارە کاری بۆ کراوە لە سەرانسەری عێراقا تۆ بە ئارەزووی خۆت دەتوانی لە چ شارێک بتەوێ لەوێ کار بکەیت. باشە گەر بێینە سەر باسی ئەو گرفتانەی کە لە پاسپۆرتی یاساییە هەبوو وەکو باسیشت لێوە کرد وازام وتت هەفتەی داهاتوو ڕەنگە دەفتەری پاسپۆرت بێتەوە ئەو هاوڵاتیانە کێشان چارەسەر بێ کە دەمێک کە مامەڵەکانیان لە بەڕێوەبەرایەتی پاسپۆرت ماوەتەوە گەر زانیاری نوێمان بیتێ لەو بارەیەوە. بەڵێ وەکو وتم ئەو بابەتە تازە وا کاری لەسەر ئەکرێت گەر هەفتەی داهاتوو ڕاستە کەوا پاسپۆرتی ئەی کۆنەکە دێت بەڵام ئەوەی کە دێت بەشێکی کەمە یانی چونکە دەستپێکی کارەکانە وردە وردە ئەخایەنێت چارەسەرەکە لەوانەیە چەند مانگێک بخایەنێ بۆ نموونە هەفتەی داهاتوو ئێمە لەوانەیە بۆ کەلار 500 جەواز بنێرین بۆ چەمچەماڵ 500 جەواز بۆ ڕانیە 500 جەواز بۆ هەڵەبجە 500 جەواز ئەم 500 جەوازە ژمارەیەکی زۆر کەمە لە نێوان ئەو ژمارە زۆرەیانەی کەوا هاوڵاتیان معامەلەکانیان تەواو کردووە. بۆ نموونە ئەگەر لە کەلار 20 هەزار هاوڵاتی معامەلەی تەواو کردبێت و چەند مانگە چاوەڕێیە ئێمە کە 500 جەوازی لە بەغاوە بۆ وەرەگرین بەشی هیچی بۆ ناکات تەنها کەلار ئەتوانێت بیدا بەو کەسانەی کەوا نەخۆشن یا خاوەن پێداویستی تایبەتن یا دۆکۆمێنتێکیان پێیە یا یانی هۆکارێک هەیە کەوا بە پەلە بێت و قەناعەت بەو ئەفسەرە بکات کەوا پاسپۆرت کە هەفتەی دوای کاک عەمید سالار ئەو وڵاتانەی کە با بڵێن هەر لە بنەچەدا ئاسایی ڤیزا دەدەنە هاوڵاتی عێراقی بەبێ هیچ با بڵێن ڕێک گرتنەبەری ڕێکارێکی یاسایی زۆر و مەرج و ئەمانە. جیاوازیەک هەیە لە پێدانی ڤیزا لە بە پاسپۆرتی عێراقین با بڵێن پاسپۆرتە کۆنەکە لەگەڵ پاسپۆرتی ئەلکترۆنی باسی وڵاتانە کە مەر ئاسایی ڤیزایان داوە نەک ئەوانەی ئەبێ بچی مامەڵەی زیاتری بۆ بکەیت. بۆ هەردوو حاڵەتەکە چ ئەوانەی کە ئاسایی دەیانەوە چ ئەوانەی کەوا مامەڵەی پێویستی بۆ کرێت و مامەڵەی ڤیزەکەی زۆر موعەقەد و ناڕەحەت و بێزارکەرە بەڕاستی لە هەردوو حاڵەتەکەیا پێویستە کەوا ئەم پاسپۆرتە نوێیە جیاوازێکی زۆری هەبێت لە تەعامول کردنا لەبەر ئەوەی کەوا ڕێگری لە تەزویر زۆر زۆرەکات بۆ نمونە دووەم ئیلا ئەبێ خۆی کەسەکە خۆی خاوەندارێتی ئەو پاسپۆرتە بێ لە پاسپۆرتە کۆنەکەیا نا ئەبوو ئەکرا جیاوازی هەبێ بۆ نمونە لە پاس لە مناڵ شێوەی دەموچاویان زۆر لە یەکەچێت خاستەن ئەوانەی کەوا تاکو ساڵ و ئەوانەش لە یەک مانگەوە تاکو ساڵ دەموچاویان زۆر لە زۆر ئەوە ئەکرا لە پاسپۆرتە کۆنەکەیا یەکێک ئیقامەی هەبوو یا ڤیزەی هەبوو سەیرە کرد بۆ مناڵی کە بەکارە هات و تێپەڕی چونکە دەموچاویان لە یەکەچێت خاستەن ئەوانەی کە زۆر وردن یا ئەوانەی کە خوشک و بران دوانەن سەیرەکەی من و تۆ نایان ناسینەوە مەگەر دایک و باوکیان بیان ناسێتەوە بۆیە ئەفسەری پاسپۆرتیش لە فڕۆکەخانە بە ئاستەم ئەیناسیەوە ئەکرا بۆ یەکتری بەکاری بێنن بەڵام لەم پاسپۆرتە نوێیە ئەوە مەحاڵە بە هیچ شێوەیەک ئەگەر هەرچیە بێ مناڵەکە تەمەنی یەک ڕۆژیش بێت یا دوانەش بن زۆر لە یەک بچن ئەگەر بۆ هەموومان ناڕەحەت بێت ناسینەوەیان ئەو سیستەمە خۆی ئەیناسێتەوە لەبەرئەوەی بە ئەلکترۆنی face دەموچاوی scan کراوە لە ناوێتی پەنجەمۆری تایەتی کە کە یەکێک لە جیاتیەکی کە بەکارێنێ دەرگا ئەلکترۆنیەکە لە فڕۆکەخانە یەکسەر ئەیگرێت ئەزانێ ئەوە ئەوەیە ئەوە ئەو نییە بۆیە پێویستە لەو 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 کاتەیا سەفارەتەکان و قونسولیاتەکانیش جیاوازیی بکەن لە نێوان پاسپۆرتی کۆن و نوێ لەبەر ئەوەی ئەم پاسپۆرتە بۆیە یەکلا بێتەوە ناکرێت کە خۆگۆڕ ئەمانە پێوترێ خۆگۆڕ خۆگۆڕی تیا بێت چونکە یەکلا بۆتەوە کە خۆگۆڕی تیا نییە هەروەها گۆڕانکاری لە لە پەڕەی یەکەمە مەحاڵە لەبەرئەوەی بە لێزەر هەڵکەنراوە پاسپۆرتە کۆنەکە ئەکرا ئەکرا کۆپی ملەوەن ئەوەی خۆی لێ ئەکەیتەوە کۆپی ملەوەنی ئەکەیت و زۆر ئاسانی تێپەڕێت یانی من ناڵێم زۆر ئاسان بەڵام خەڵکیش زۆر ئەتوانی ئەوە بکات بەڵام ئەم پاسپۆرتە نوێیە لەبەرئەوەی بە لێزەر هەڵکەنراوە و داتاکان و زانیاریەکان و کوالتیەکەی زۆر بەرزە ئەو کارانە ناکرێت یان بۆیە پێویستە سەفارەتەکان پیاچوونەوە بە بڕیارەکانی خۆیانە بکەن. باشە یەکێک لەو حاڵەتانەی کە ڕوودەدا ونبوونی پاسپۆرتە، هەڵگری پاسپۆرتی ئەلکترۆنی لە دەرەوەی وڵات پاسپۆرتی لێ ون بێ یاخود گەر هاوڵاتیەک لە دەرەوە بێتە کوردستان هەڵگری ئەم پاسپۆرتە بێ ئاسانتر دەتوانرێ پاسپۆرتەکەی بەدەست بهێنێتەوە یاخود هەر وەکو پاسپۆرتی ئاسایی ڕێکارەکان دەگیرێتە بەر؟ یاساکە هەمان یاسایە، یاسا ئیدارەکان هەمان ئیجراتی ئیداریە کە پێویستە یەکەم بە تاوان حسابە، دووەم دادوەر ئەیبینێ و دوای ئەوەی بڕیاری دادوەری دەستکەوت دێتە سەر سیستەمەکە ئیشی بۆ کەین. بەڵام لە ئیشە فەنیەکەیە و ئیشە ئیداریەکەی هەمان شتە و هەمان ئیجرائاتە هیچ جیاوازیەکی نیە. هەر لەم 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 لە ڕێی بەڕێزتان ئەمە پەیامێک بگەیەنم بەڕاستی ئێمە جیاوازیەکی زۆرە بینین لە نێوان یاساکانی پاسپۆرت لە سەرانسەری جیهانە لەگەڵ عێراقا. لە سەرانسەری جیهانە کە هاوڵاتیەک پاسپۆرتەکەی ونەکات یا تێکەچێت یا تەلەفە بێ یا مناڵێک شوختێکی لێکا لە ماڵەوە کە پێ وترێت تەلەف یانی تێکچوو لە هەموو جیهانە ڕسوماتێکەدا ڕسوماتێکی بەسیتەدا و بۆیەکرێت وەکو تاوانبار سەیر ناکرێت بەڵکو وەکو کارێکی ئاسایی چۆن تۆ ئەو عەینەکە ونەکەی یا چۆن ئیجازەی سایەقەکە ونەکەی ئاوها بە هەمان شێوە بەڵام لە عێراقا بە تاوان حسابە چ ئەوەی کەوا مناڵێک شوختیی لێ بکات چ خۆی بە ئەنقەست بیدڕێنێ هەردووکی تاوانە. کێشەکە لەوایە وەکو هاوڵاتی وەکو بارێک قەفەسی ئەکرێت لە هۆڵەکەیا لەگەڵ تاوانبارێکی کە کەوا تلیاکێک کێشەیە پیاوی پیاوی کوشتووە یا دزی کردووە لەگەڵ ئەوە دانیشتووە و ئیجرائاتێکی قورس و ناڕەحەت ڕاستە جیاوازێکی زۆر هەیە لە بەینی کۆن و ئێستایا پێش دوو ساڵ سێ ساڵ پێش ئێستا بوایە ئەو هاوڵاتیە بچوایە بۆ بەغداد لەوێ شەش مانگێ خایان محامی هەبوایە جاری وایە دەستگیر ئەکرا بەڵام ئێستا ئاسان بۆتەوە بۆ نمونە بە دە ڕۆژ تەواو بێ بەغای تیا نیە دادوەرەکە لێرەیە ناچێ بۆ بەغا محامی ناوێت بەڵام. لە کە مقاڕنەیەکەی بەراوردەکەی لەگەڵ ئاستی جیهانا جیاوازی زۆرە لەگەڵ ئاستی عێراقیا جیاوازیی زۆر هەیە لەگەڵ چەند ساڵی ڕابردووە پێشکەوتنێکی زۆر گەورەیە بەڵام کە تۆ دێی زیاتر تموحت هەیە ئاواتت زیاترە و مقاڕنەیەکەی لەگەڵ زۆربەی وڵاتانی جیهانا هێشتا ئەڵێی کەمە بۆیە ئێمە دوو هەفتە پێش ئێستا لێرە لەگەڵ نۆ پەرلەمانتاری بەڕێز لەسەر هەموو لیستە جیاوازەکان کۆبوونەوەمان کرد و هەموو کێشەکانمان باس کرد لەم بوارەیە و پێشنیارمان کرد کەوا سەر لە نوێ یاسای پاسپۆرت پیاچوونەوەی پیا بکرێت و هەوڵ بدرێت گۆڕانکاری تیا بکرێت و ئەو بەڕێزانە وەعدیان داوە کار لەسەر ئەوە بکەن بەڵام ئەمە بۆ خۆی وەختێوێ لەوانەیە ساڵێکی کە بخایەنێ دوو دووی کە بخایەنێ هۆکارەکەش یەگەڕێتەوە بۆچی هۆکارەکە یەگەڕێتەوە بۆ ئەوەی کەوا ئێمە ڕێژەی پەرلەمانتارەکانمان لە بەغداد کوردەکان بە هەموو لیستەکانەوە ژمارەمان کەمە. کاتێک کە دێین دەنگدان ئەکەین لەسەر قەناعەتمان هەیە بەوەی ئەو یاسایە بگۆڕین بەم شێوە نوێیە برا عەرەبەکانمان لە جنوب پەرلەمانتارە عەرەبە بەڕێزەکان لە جنوب قەناعەتیان بەوە نییە ئەوان ئەڵێن نا تاوانە کە تۆ پاسپۆرت ون کەی تاوانە کە تۆ پاسپۆرتەکەت مناڵەکەت بیدڕێنێ یا قەڵەمێکی لێ بدە بۆیە ئەمە بەڕاستی کێشەیەکی گەورەیە و گەیشتنی بە ئەو پەرلەمانتارە عەرەبانە بەوەی کەوا ئەوە وەکو وڵاتانی جیهان ئاسانکاری تیا بکەین بە بۆچوونی پەرلەمانتارە بەڕێزەکانی خۆمان کە لێرە گفتوگۆمان لەگەڵا کرد ئاسان نییە و وەختێکی باشی ئەوێت. خوا دەست خۆش بێ کاک عەمید سالار هەروەکو لەتیفەیەک زۆر جار ئەیان وت کۆمەڵێک وڵاتان وتیانە ئەم پاسپۆرتە هەڵگری ئەم پاسپۆرتە بۆ نمونە فڵان هێزی ئاسمانی فڵان وڵاتت لە پشتەوەمانە و لای خۆشمان نووسراوە ئەگەونی کە ئێدگرین زۆر کاتت ناگرم لە کاتی فەرمیای دوو پرسیار هەیە بە کورتی ئەگەر وەڵامان بێتەوە سپاس دەکەین باس لەوە کرێ گرفتی سەرەگرتنی ئەلکترۆنی با بڵێن حیزی ئەلکترۆنی جارجار گرفتی بۆ دروسە بێ دووش پاسپۆرتی سلێمانی بەوە بەناوبانگە زۆرترین چالاکی ئیشێکا لۆدێکی زۆر هەبوو لە ئێستاش ئەو لۆدە هەیە یاخود کارمەند بە حکومیەوەی چەند ساڵێکە دامەزراندنیە ئێوە بەشی ئەوەندە ستافی ئەکادیمی لەبەردەستانەیە بتوانن بۆ نمونە ئەو لۆدە زۆریەگە لەسەرتان بێت خواستی هاوڵاتیان پڕکەنەوە؟ سەبارەت بە کارمەند نا ئێمە ئەگەر وەکو دایرەکانی کە نیزامی یەک شەفت بەکار بێنین تاکو سەعات یەک و نیو دەوام کەین و بڕۆینەوە کارمەندەکانمان بەشمانەکا و هیچ موشکیلەمان نیە بەڵام لەبەر ئەوەی ئێمە هاتوین تاکو سەعات و یەک یەک و نیو ناتوانین زۆرترین هاوڵاتی بەڕێخەین دەوامان کردووە بەس تاکو سەعات پێنج و هاتوین ئەم کارمەندانەمان لە هەشت و نیوە تاکو پێنج دەوامە هاتوین ئەم کارمەندانەی کە هەمانە کە بۆ یەک دەوامە کردومانە بە دوو لەتەوە و بەشێکی بەیانان و بەشێکی ئێواران دەوامەکەن لە هەشت و نیوە تاکو پێنج بۆیە ژمارەکانمان کەم بۆتەوە. کە ژمارەکانمان کەم بۆتەوە سەیرەکەی ئەبینی هەندێک مێز و کورسی سەیرەکەی کۆمپیوتەر و مێزەکەی لێیە بەڵام کارمەند نییە ئێمە لە ماوەی پانزە ساڵی ڕابردووە یەک کارمەندمان بۆ دانەمەزراوە بەداخەوە یانی لە ماوەی پانزە ساڵی ڕابردووە نە بە گرێبەست نە بە دامەزراندن هیچمان بۆ نەکراوە و وەکو خۆی ماوەتەوە تەنانەت ئەگەر یەکیشمان لێ ڕۆشتبێت نەهاتووتەوە شوێنی بۆیە لەبەرئەوەی و هەروەها لە دامودەزگاکانی کەی دەوڵەتەوە، بۆ نموونە لە نیشینگە، لە جنسێ، لە کارتی زانیاری یا دامودەزگاکانی کەی دەوڵەتیش سەیرەکەی کەس نایە بۆ پاسپۆرت. بۆ؟ لەبەرئەوەی ئەرکی ئەفسەر و کارمەندەکە قورسە. لە بەیانەوە تاکو پێنج دەوامەکا، لۆدێکی زۆری هەیە هەموو ڕۆژێ بێ دەوام بکات. نییە دەوام نەکات. یا نییە لە سێ یەک کەس نییە لە جەوازات لە ماوەی لە ماوەی دروستبوونەوە تاکو ئێستا لە سێبەرا بێ بڵێ دەوام ناکا و مووچە وەرەگرێ. یا یەک کەس نییە بڵێ یانی لە هەموو دایرەکانی کە مەزبوتتر ئیشەکەی ینی هیچ مەجای تیا نییە بۆ سەرێکی کەس هەوڵ نادا بێ بۆ ئێرە و کەس نایە لێرە یا نەقڵکە نەقڵ بێ بۆ ئێرە بە تەنسی بێ بۆ ئێرە نا لە شوێنەکەی خۆم مرتاحترە و بێسەرەشەترە بۆیە وەکو خۆمان ماوی 15 ساڵی ڕابردوو بەڵکو لێشمان ڕۆشتووە هەیە گەشتی کرد چوە بۆ دەرەوەی وڵات هەیە داخل ئوروپ بووە هەیە بۆ نموونە تەقاعود بووە یانی ئەو بابەتانە هۆکارن بۆ ئەوەی کەوا ژمارەکەمان بەپێچەوانەوە کەمی کردووە بەڵام لەگەڵ ئەوەشا سوپاس بۆ هەموو ئەفسەر و کارمەندان ماوەی سێ مانگ مووچەیان وەرنەگردووە خۆبەخشانە کاریان کردووە و تاکو پێنج ڕۆژ تاکو پێنجی عەسر هەموو ڕۆژە دەوامەکەن لە خزمەتی هاوڵاتی ئێمە لە برامبەر ئەوەیە داواکاریمان تەنها لە هاوڵاتی ئەوەیە کەوا تەنها سەبریان هەبێ لەگەڵمان دایرەکە خۆتەزانین قەڵەباڵغە هەر شوێنە قەڵەباڵغ بوو مەجالی زەخت فشاری زۆر تیایە بۆیە تەنها سەبریان هەبێت تەحەمولیان هەبێت لەگەڵمان ئێمە بەڕێیان ئەخەین و ئێمە تاکو ئاخر هاوڵاتی هەموو ڕۆژێک ناڕۆینەوە بەڕاستی من ڕۆژانە تەعقیبەکەم بزانم کەس ماوە کەس هەیە ئیزن درێ بڵێ ڕۆژێکی کانی هەوڵمان داوە بەوەی کەوا ئەوەی دێتە ناو دایرەکەوە نەیەڵین بڕاتە دەرەوە هەمان ڕۆژ ئیشەکەی بۆ تەواوکەین و معامەلەکەی بۆ جێبەجێ کرێت و لە خزمەتیان ئەبین. سوپاس بۆ بەڕێز عەمید سالار عەبدوڵا بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی بۆ کاتەی کە پێت بەخشین ئومێد دەکەین کە زانیاریان بیرۆکێکیان وەرگر هاوڵاتیان بیرۆکێکیان وەرگرتبێت سەبارەت بە پاسپۆرتی ئەلکترۆنی و ئەو ڕێکارانەی کە ئەنجام دەدرێت بۆ دەرهێنانی.